بابەتی گەشت و گوزار بابەتێکی زۆر گرنگە بۆ گەشەکردنی ئابووری و هەرمی کوردستان ئێستا لە قۆناغێکە چی لە پەرلەمانی کوردستان چی لە حکومەتی هەرمی کوردستان یانەوێت یاسایەکی نوێ دەرکەن بۆ گەشت و گوزار. ئەم یاسایە نوێ بێ لە دیدێکی نوێەوە لە بۆچوونێکی نوێەوە ئێمە بڕوانینە بابەتی گەشت و گوزار و گرنگی گەشت و گوزار و چۆنێتی گەشەکردن بەم سێکتەرە بۆی بتوانین گەشەی ئابووری بە وڵاتەکەمان بکەین. ئەش زانین کە گەشت و گوزار بابەتەکانی جۆرا و جۆرە، بۆیە ئێمە ئەمڕۆ ئەم دیدارەمان ڕێخستۆ لەگەڵ زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی لەگەڵ یەکێتی وەبەرهێنەرانی کوردستان، ئەمانەی لەلایەنی یاساییەوە، لایەنی حکومییەوە، لایەنی ئەکادیمیەوە، لایەنی وەبەرهێنەرانەوە کەتی تایبەتەوە هەر کەسە قسەی خۆی هەبێت بۆی بتوانین لە کۆتایی یابێکەوە کۆمەڵی ڕاستپاردەوان هەبێ بۆ چی یاسانیەکەی لە پەرلەمانی کوردستان و چی بۆ حکوومەتی هەرێمی کوردستان بۆ ئەو لایەنە پەیوەندیدارانە بە بابەتی گەشت و گوزار ئێمە مانەوە ڕۆڵە ببینین لە ڕێگای سنتەری خزمەتی کۆمەلگاوە. ئەمە بەسمان لەم دیدارە ئەوەیە ئێستا حاڵی حاضر ڕەشنووسی ئامادە ئەکرێ لە پەرلەمانی کوردستان بۆ یاسای گەشت و گوزار لە هەرێمی کوردستان، هەتاوەکو ئەمڕۆ یاسایەکی تایبەتمان نییە بۆ گەشت و گوزار لە هەرێمی کوردستان و خوێندنەوە یەکەمی بۆ کراوە ئەو ڕەشنووسە. ئیتر ئەو یاسایە دەست ئێمەش ئەمان ڕۆڵێکمان هەبێت بۆ ئەوەی ئەو یاسایە بکرێتە بواری جێبەجێکردنەوە وەکو زانکۆ، بۆیە دەستمان بردووە بۆ ئەم پرسە.